لگل او کارو راند دچمن او پارکی گشتی سی صادق اوان خونیان بونی شارکی یاری و پارکی گشتیه بلام او پارکش که استه هیانا جگل ویرانه یک یچی ترنیه اما وکو من دالانی سی سایق حزب عنده کر پارکی کمانه بوایه بلام اما پارکی کمانه ویرانه اما هولی یکم جار معنی بلکو لما وکانی رابردوش هولی جدی زور من داوه بلام اتوانیم لین بدا خواله یعنی پیوندی دار بشه و یکی جدی و پیویز نه هاتو تسرخت و نه توانی و کاری پیویز بو ام پارکه بکا و بتوانیت ایشه کی وای بو بکات که ام پارکه بو شتو خواله تکانی بتوان سودو قازان جیلی ور بگرنو پارکەکە لە ئێستادا هیچ سیمایەکی پارکی پێوە نەما و ئەو کەرەستە و یاریانی تیدا بووە شکێنراون و بەشێکیان پارچەکانی براون گرنگترین شت کە پارکەوە ئەم شارە نیەتی لەبەرەوە حەقە بەرپرسانی ئەم شارە بە زووترین کات هەوڵی جدی بدەن و ئێمە وەکو چالاکەوان و ڕێکخراوانی ئەم شارە جارێکی تر ناوەسین ئیدامە دەین بە ناڕەزایی و هینەکانمان بە شێوازێکی مەدەنی تەقادەین لە هەموو دەرگایە کۆڵ نادەین هەتاوەکو ئەم پارکەمان بووکەنەوە پارکێکی باش و ڕێکوپێک بەپی زانیارییەکانی پەیام هێشتا گرێبەستی دوایین کۆمپانیا کە بڕیار بووە پارکەکە نوێژم بکاتەوە و بەجێ هێشتووە هەڵ نەوەشاوەتەوە لە کاتێکدا ئێستا بە کۆمپانیایەکی دیکە دراوە بۆ نوێژەنکردنەوەی خۆشبەختانە پارکەکە لە ئێستادا لەلایەن کۆمپانیاکەوە پرۆژەکەی بۆ دەرچووە و کاری تێدا دەکات نزیکەی 15 ڕۆژە بێت کۆمپانیا بەبەردەوامی کاری تێدا دەکات و ئینشاڵا لە ئایندەیەکی نزیکە هەوڵی جدی ئەدەین بە زووی پارکەکە بکرێتە بواری جێبەجێکردن و کارەکانی تەواو ببێت و هاوڵاتیانی خۆشەویستی شارەکەمان سودمەند بن کە کۆمپانیایەکە بە مزایدە کارەکەی بۆ دەرچووە بۆ ماوەی 4 ساڵە دواتریش دوای 4 ساڵەکە کاری بۆ دەکەین بۆ دەرچکردنەوەی ماوەکە بەشێک لە هاوڵاتیانی قەزای سی صادق و کاری وێرانەیی پارکی گشتی و نەبوونی پارکێک بۆ پشوودانی خەڵکی ناوچەکە بۆ خەمساردی بەرپرسانی ئیداری قەزاکە دەگەڕێننەوە لە ساڵی 2011 پارکی گشتی سی صادق لەسەر 26 دوەرم زەوی دروست کرا بەڵام پاش چەند ساڵێک پارکەکە تەواو وێران بوو لە ئێستاشدا تەنیا ئاژەڵی تێدا دەمێنرێت و تەواوی بیناو یاریەکانی ناوی ڕووخاو و شکێنراون سامان فتاح کەناڵی ئاسمانی پەیام قەزای سی صادق